زان جارك تسلط عن لبيو بردوام من لقطان اشينا لاي توري امروي برنامج كمان ما مستا اسماعيل خياد يشي لو شو كارانيكا زيات لا 50 صال 80 لنيو كاري هون لي شو كاريا بسر بردو وتيايدا شاندين بيشان جاي تايبت ببرزيان ياخو شاندين كاري سيرنز راتيش يان تيا بون من انجاما او ياخو بون برهم هنا اويكا للا ايما ما يسرنجو لنيو ام توريا قفتو بي لبارو كاين يشكلا پیشنگاکانی برزیانه کلمه‌های رابردوال و دبز لهنگاریا بیگمان پیشنگای چی شیوکاری کرده واغ لکوشکی ستیوان که سر با وزارتی برگریه لولاتا و لنیو ام پیشنگای یا خود بونمونه لنیو پیشنگاکی ها که بریتی بون لنمایشی رنگ لسر برد دیاره امش نویترین کاری برزیان بوا کلمه‌های رابردوال کاری لسر کردو و لولات یا نمایشی کردو برزیان ما مصای اسماعیل خیاد آمدن لاستودیو تاو کلو برای زنیاری زیاتر من باتیه ما مصای جان زوزو بخیر بخیر سپاس تاکم ولی ما مصای جان نمونی برده چی زور جوان للای من هیا پیش اوی که باز لم هون رب کین لسر برد بله اما باز لو من بوب که یا خود بوم نه او من تگینی برد للای توی چی شو کار چیه والله برد بلای لبرد شوی من وق پانتایی که وق قاغزه وق کانوازه ملام شی و کی لگل آوکا جیوازه طبعا اشکردن من سر برد اگر تو سر تاکی بو 1993 چون اما چند سالگه شان بشان کار هنرگانم هندیجار کارم لسر برد کردوا بردیش طبعا معنی زوره لا هموی خلق چه بچوک چه گوره هندی جاریش برد او نرخیه یا ابیت بشک ل خشل و رازان و انسان طبعا میجوی که زور کنیشی هیا خلقی که زورش هیا لم دنیایا حزیان لبرده جا بی که تا هنر طبعا نرخی که اچه تسر بله ما مستاو بردانی که حالی انا بجری تایبت نیان هر بردیک بید ایشی لسر که تو او نانی که لسر بردکانی کشی چین من اول نرسم لسر برد کردو همو بردگ لام جوانه بله انجر لبرو ان تواناشم بسر عشقیت که بیکم پانتایی کی باش بو بینه کشان هندی جر او یعنانا که ای کم مراسی شوی تا شوی دمچاو ماسی بالنده یا پاپوله هندی شتیتر هندی کشان هر رنگ اگونجد لگل یکتری بوی جوانی بنرنی تحصیل لگل بینین انسان که بله ما مستا بشیوشی گشتی بردکان که تابلوی انده سر چشی یک پیامت هیا یا خود بومن هر بردو پیامی چی هیا البته هموی تواوکری یکا بله اصلا یعنی که چند خلق چند ایشی که نریم نبینن لسر برد لای خوی هر رسته پیوندی درست بیت چیزی ام چه تزر اوی تر یک تواوکر یک براز باموسا باقی نصر باز کردن لا پیشانگاکی براز لا هنگاریا سرطا با باز لا بیروکا کب کن بیروکا که چون سرچاوی گرد طبعا من لیر زور سپاسی قنصلی هنگاری اکم کلا هولیر دکتر چاوا من دو ساله لیادی نشتیمانی هنگاریا چالاکی هنری اکم یکم جاریان که پیرار بود پیشنگایی که با تابلو کنم کرد امسال که بود 2016 پیشنگی از اوم کرد بودم جنابی القنصل من ازانید ایش لسر بردکم حزکم امجاره چون که هنگاریا سپای هنگاریا حکومتی هنگاریا هاوکاری پیشمرگه اکاد راهنان یان پیاکات و جگلویش هندی پیشمرگی بریناریش تیمار کن لولاتا اینجا وفان با او پیوندی و او انا وتم حزکم مجموعی بردم با بین قوارکانی زور گوره بید او چوبو 450 کیلو بردی لهنگاری هینا بو چون که کباسی کردو بو لا وزارتی برگری هنگاری زور زور مبسیان بو زور بیروککیان لا جوان بو بینم لپر لبتیاره سپای هنگاری که لکردوسانن هینا انا و تی او بردکان گشتو برامبر امیش بردی کردوسانم کو کردو مقابل رنگ 300 کیلو 350 بید قواری گورا و بچوک همو وینم لسر که اشل یادی وطنی یادی نشتمانی هنگاری پشانم ده بله دوائیش او بیروکا آلو درست بو که افسری که گوره هنگاری لگل افسری که
وەزارەتی پێشمەرگە ئاڵوگۆڕی بەردی بچووکیان کرد ئەم هەنگارێکی دا بە کوردی پێشمەرگەکە ئەوش بە ئەکسەوە دوایش قتراحیەوەیان کرد بەردەگانی هەنگاریە بدرێتە وەزارەتی پێشمەرگە دوڵابی تایبەتی بۆ بکرێت و ئیسا خەریکن خۆیان ئامادەکەن بەردەکانی کوردستان گێزرێتەوە بۆ هەنگاریە بۆ بۆ دابست بۆ وەزارەتی بەرگری هەنگاریە ئەوە بۆ ئەنجارە کە بەردەکان گۆزرەوە بۆ دابست خەبەریان نامێت لە ڕێی هەرجەناوی قونسڵ کە کۆمەڵی بەرهەمی خۆم و چەند وێنەیەکی فۆتۆگرافی لەسەر شاری سلیمانی و کوردستان ئامادە بکەم هەمووی چاپەکەن ئەیکەنە بە پیشانگایەکی گەورە هشتی مانگی سێ کردیان بە پیشنگەیی گەورە بە ئامادەبوونی ئەفسری زۆر زۆر گەورەی سوپای هەنگاریە نوێنەری وەزارەتی بەرگریتیا بوو وتاری وەزیری بەرگریتیا بوو وتاری وەزارەتی دەرەوەی هەنگاریەتیا بوو یانی بەڕاستی لەو سایتەیان زۆر باسی بە جوانی باسی هونەرەکەمیان کرد و یاننی سەرکەوتنێک بوو بەڕاستی بۆ هونەری کوردی و بۆ پەیوەندیەکان ماسا چۆن توانیت لەڕێ ئەو وێنانەوە هونەری کوردی ئاشنا بکەیت بە هەنگاریەکان وەڵا من تەوان لەگەڵ پیشنگاکەم تەمە سیوی و ئەو شتانم ناردووە پیرارێش من مەعرەزێکم لە یەکی لە شارەکانی شارە گرنگەکانی هەنگاریە پیشنگایکی تایبەتیم کرد من و هەیاسی کوڕم بەڕاستی ئاشنایی تیم هەیە یانی پێشتر لەگەڵیان ئەنجار کە چالاکی تازیش ئەکرد بۆی پیشنگەوە و چالاکی هونەرە ئەتوانشتی تریش بیگەینیت بە و بینەرە لە هەمان کاتە مامۆسا وەرکشۆپی شێ ساس کردبوونێ لەبارەی ئەمە داوایان لێ کردی ئەم کارە بکە یاخود تۆ خۆت پێت خۆش بوو ئەوەی کە تۆ پێی گەیشتووی ئیتر بۆ نمونە بە فێرخوازی هەر وڵاتێک بێ بیبەخشی وەڵا ئەوەیش لەسەر پێشنیاری خۆم بوو بۆ شاری مشکۆڵ لەوێ مۆزەخانەیەکی زۆر بەناوبانگ هەیە بەڕێز ئەندراس بەرەبەری ئەو گەلەرەیە ئەوانش دیسانەوە وەرکشۆپەکەیان زۆر بەدڵ بوو تاکو ئەم ساڵ ئەنجامدا من بیستی مانگی سێ کە ئاگری نەورۆز لێرە کرا گەشتمە ئەو شارە یەکم ڕۆژی نەورۆز بیستوەکی مانگ لەوێ نەورۆزم کرد بە جولی کوردی و سەرەتای وەرکشۆپەکەم ونیکم گوڵی نەرگیزیشم لێرە بۆ بردبوون ئەو گەنجە جوانانەی هەنگاریە بەڕاستی زۆر کارەکەیان لا تازە بوو کاریگەری هەبوو لەگەڵ ئەنجارە چوار پەیمانگای هونەرە جوانەکان لەو شارە هەر ڕۆژێک پۆلی لە پەیمانگای هات بەڕاستی کاریگەری تایبەتی خۆی هەبوو لەلای ئەوان ئەم هونەرە هونەرێکی نامۆ بوو یاخود بۆ نمونە تا چەندێک ئاشنا بوون بە شێوازێک بۆ نمونە لە شێوازەکانی ئەم جۆرە کارکردنە وەڵە خۆی بەڕاستی شتێکی تازە بوو نوێنە کێشان لەسەر برد ئەنجا من هەر لە باسی ئەوم کردووە ئەڵێم بەرد نیشتمانێکی بچووکە یان وەکو چەمکی مشتی خاکە تەوان هەموو جار خاک ئەکرێتن ڕەمزی نیشتمان ئەکرێتیش بەردیش بکرێتن خاکو کاڵێن خاکو خۆڵ مەسەرەن دیارە مانایکی نیشتمان پەروەریشی هەبوو ئەوەش ئیسبات کرد کە هونەرمەندێکی کورد وەرکشۆپ بۆ مجموعی گەنجی هەنگاری بکە کەنەوەی تازەن هەڵبەتە منیش پێشتر تعریفی کوردم بۆ کردن و کوردستانی چۆن دابەش بۆ ئاڵای کوردستان چۆن لە ئاڵای هەنگاریش ئەچێ ڕۆژەکەی فەرقە بازی نەورۆزیشم بۆ کردن جگە لە کارە هونەرەکانم لەگەڵێت ئەو پێشانگایەت لە هەرێمی کوردستان کردەوە جارێکی تر لە دوای هەنگاریە نەوەڵا ئەو شتانە تەمان لە هەنگاریە ماوەتەوە من وا نیازم ئەوانەی تر تابلۆکانم هەمووی چاپە لەگەڵ فۆتۆکان نیازمە هەیە بە ڕسمی بە ئیمێڵێک لە ڕێی بەڕێز کۆنسڵ بە ئیمێڵ بۆیان بنێرم بیبەخشم بە وەزارەتی بەرگری هەنگاریە لێرەش حەزەکەم بە ڕاستی سوپاسی ڕێکخراوی ڕێئۆیا فۆندیشن بکەم بەڕێز کچەکەی دکتۆر چەلەبی کە سپۆنسەریان کردم بۆ پشتگیریم لە هەروە شەریکێکی
کمپانی کی هنگاری هی لهولیر آوانش سپانسریان کردمو لگل آمو زخانه که ریوبان و آماده کاریان و ورکشوپ کرد. ماساج گلم پیشانگه پیشتر هیچ کاری که تری لوشیویت کردو لولاتی که تریان لشونی که تر پیشانگه؟ بلا من پیشانگم زوره لولات هم کردو ما همو جاریش چلاکیم زوره بلا من نی کم باسی نکم من ایسا که ایسا کمالی بیرو کم هیا و هیوان بتوانم انجام بدم. هیواداری ماساجان او بردانی که لیره حالت بجردن و بردنه با هنگاری او کاره هنری اند لسر نخشاندن للای تو گرنگ او بو بمنن برده بردی کردستان یا خود بمنن نوچکش گرنگ بو بانمونه لچه جیشی کردستان؟ نه نوچک کردستان بلان بو ولاتی هنگاری الان اما بردی کردستان و اما بردی او ولاتی او پیشو مرگ ازانیان هیا دواترش طبعاً کارگری خویه بود. بردی هر ولایتی من است و بیرا کم که بچه ما هر ولایتی برد رسم لسه بردی اولاتش کم هندی جان نمونشی لینم و. بله. جا براستی اکریت زور معنای تر لسه برد درس بکی تو بل ری برد شد بنوید. و نمونا من جاری پروفسوری که هد بود ولی رکم لسلیمانی پروفسور گیتی. بله. ما مستعد زنکو که زور بنابانگ لهولند ده بردی که حالا بجام مایه ده حالا بجام بردی که رو قواره اون مایه چبو و پول و لگل خوند کارگان برادری که کار زموا کلیو شادی دکترای هنوز لسر آسوا روشت او بلین کیک بلایی کرد و وقتی ما مستعد برد که در هنوز لجان تاگو پیتی مکی کردی دای درکوت من کسیرم کرد اسم علخیاتی لپش توایا چون که اینو اسم اوروجش ایکم یعنی بروارگشی لسره یعنی جیش آنازیه تو هنرمندی که کرد بردی ولاتی خود دیپت سفیریک لولاتی اول هلندا اول هنگاریا اول شونی کیتر بله اهدافی براسی هیوا و بیرو کشتی زور حالا گریه بله اما مثلا تصا لو برای که لکه ایتر او پیامی که هتا یا خود او شوازه هنری که استا پی روی اکی لسر برد لچوا کتایی بیه یا خود بون منا اما کاری که و بردوام ابی لسری ار وقت چون هنرمندانی شو کار لدیر زمان و تا اصلا لسر بون ما پارچه کاغذ یک تابلو یک نقشینه بله من بردوام ایشی خو مکم سک یعنی اسایی لسر کاغذ و مثلا قماش و معاکس والا ما بشی کار کردنم لسر برد اما بشی گله کار کنم وقت چون هند جاریش براسی کار لسر دمام که کامل لو بونا تراجید دکان بشانی ادم من تا روز به روز ایش لسر برد کم بیروکی تازه بوید جا امجره او شارش ان ریک او توم لگل یان امجره مثلا ورکشاپ یک لسر دمام کو بو یان مکم دی یک این برنامه او هن اند یعنی کریت براسی انسان زور به هنری و به ان به وردی سر هر پن تایی بکد برد بیت آسنگ بیت کاغذ بیت اتوانید بیروکی جانی لیدرسا ما مساکات که کاری که هنری بانمونا ابیت دروی حرمی کردستان چی لیک ایتو بان بینرانی او پیشانگایت چی اخوازن تو اویان با برهمه یعنی یا خود هرچی یک تو پیگیش تو خود برواد پیه او نمائی شکی حال باتا تو که اروید برهمه که تازه پیه بینینی که تازه پیه تکنیکی که تازه پیه یعنی نسبه ولاتا ولاتا که خود البته لیش و تو وجودش پیا بی لکاتی پیشانگا که اکریت ریگا خوش کریت بو ناسینی کرد ناسینی رسمی کردی ناسینی یعنی روی زوری کلتوری کردی مثلا بله ما مثلا دیگه لوی که و نکان کشتا و لسر برده که بین هیچ رون کردن ویگ لگل آوانه نمایش اکریت نه والله من زنی چون چوک کبر دا نیست مثلا سیری که چر هر رنگ بیاد لاتنیش دیگه اوش شهر زنی خوی اید چه شیوه کی تعبی بلین بالنده یا شیوه کی تر بیاد البته همو انسانی تا رادک زوقی تایواتی خوی هیا چه جیلی ورگری هند جار لبینر سود ورگری لقصا کردنی لبیرو رای سر او کاره هون نیفتو بله ما مساجی هم دستو چاو خوش به هیوای سرکوتن هر وقت چون لرا بردو از سرکوتو بی و همان شیوه بردوان بیلی از سرکوتن زرز فاز با آمده بونم زرز فاز با آمده بونم زرز فاز با آمده بونم